ئەمە پێشکەش بە میوانەکانت بکەی، دڵنیام لێ دەپرسن چۆن دروستت کردووە. ئەمە خورمایە، هەر یەکی و بە شێوازێک دروستم کردووە و تامیشی زۆر زۆر خۆشە. بۆ مانگی پیرۆزی ڕەمەزان و جێژنی ڕەمەزان ئەتوانن دووبارەی کەنەوە، دڵنیام بە دڵتان ئەبێ. ئەو کەرەستانەی کە پێویستمان پێیتی، خورمایە، من سەرەتا خورماکە ناوکەکەیم دەرهێناوە و دواتر لەولاوە پێویستم بە کونافە ئەبێ کە کونافەکە لەگەڵ ڕاشی و سۆسی فستقەکە تێکەڵم کردووە و دواتر پێویستمان بە لۆتوس ئەبێ، پسکویتی لۆتوس و لەگەڵ گازۆ و گوێز و ناوکی کولەکە، ناوکی گوڵەبەڕۆژە، فستقی هاڕاو و لەو لاشەوە پێویستمان بەم گوڵانە ئەبێ بۆ ڕازاندنەوەی. سەرەتا ئەو خورمای کە هەمانە وەکو وتم ناوکەکەیم دەرهێناوە و پاشان ئەو سۆسی لۆتوسەی هەمانە ئەیکەمە ناوی و پاشان خورماکە لە پسکویتی لۆتوسەکە کە من پسکویتی ئیعتیادی بوو لە خەڵاتەم ماوە و بەو شێوازە ورد بووە و ئاوا دایئەنێین و ئەیڕازێنینەوە. و دواتر ئەم کاغەزانەم هەیە کە بۆ شیرینی و بۆ cupcake و جۆرە شتانە ئەتوانی بەکاری بێنی بەڵام عادەتەن ئەمە سایزە بچکۆلەکەیەتی بۆ cupcake نابێ بەڵام بۆ ئەم جۆرە خورمایە زۆر گونجاوە چونکە خورماکەم سایزەکەی زۆر گەورە نییە بۆ ئەوەی لە کاتی هەڵگرتنا ئاسان بێت و دەستی کەسی بەرامبەر پیس نەبێت. و دواتر لەم لاوە شوکولاتەم لەسەر هەڵمی ئاو توانۆتەوە و ئەو خورمای کە هەمانە بەو شێوازە لە شوکولاتەکەی هەڵەکێشین و دواتر دایئەنێین و پێشکەشی ئەکەین. و گەر حەزت لە شوکولاتەی زۆر نیە ئەتوانی بەم شێوازەش یەکە یەکە ئامادەی بکەیت. خورماکەمان بەو شێوازە دەرچوو هەر یەکی و بەتامێک ئنجا ئەمە زۆر گرنگە و زۆریش بەسوودە ئێواران کاتێک کە ڕۆژوو ئەشکێنی ئەتوانی یەک دانە بخۆیت لەبەرەوەی گوێزی تێدایە بادەمی تێدایە و لەگەڵ خورماکە خۆی و ئەو شوکولاتەی من بەکاریشمێناوە دارکەکەیەتی یان ئەتوانی بۆ جەژنی ڕەمەزان بیکەی پێشکەش بە میوانە خۆشەویستەکانتی بکەیت.